ئای هەزار خۆزگەم بەو کەسەی گەر باڵای بێگەردی بێ، لەوانەیە یاری من جوانی سەر ڕووی عەردی بێ، بۆ دەبێ نازەنینم دڵی وەکوو بەردی بێ، جوانی ئەو هەم نەدیوە هەرچەندم بە شەردی بێ، هەموو شتێکی لێ جوانم هەرچیەکم لە بەردی بێ، پێم وایە ماچی یارم شفای هەزار دەردی بێ، پێم وایە ماچی یارم شفای هەزار دەردی بێ. لە شەوانی تاریکی یارم وەکو چرایە، لەوەتەی خۆشم دەوێ چی بکەم لە من دڕایە، لەوەتەی خۆشم دەوێ چی بکەم ناوم زڕایە، تەنها شەهێن دەبینم ئەلەو دڵم داخرایە، بەڵام ناوم لە دڵت بۆ نەمایە سڕایە، یادگاری و نامەکانت لام نەماوە و دڕایە، بۆ عیسا قەسابی بۆ ئەوە ئەو هەرایە، یادی ئەردۆ قەسابی بۆ من وەکو برایە، هەزار حەیف و مخابن ئەردۆ دەستگیر کرایە، خۆشیم لە خۆ نەدیوە ئەردۆ لێم دابڕایە، خۆشیم لە خۆم نەدیوە ئەردۆ لێم دابڕایە. ئای لە دەست غەمی زەمانەی دەناڵم سەردەمێکە، ساقی کام بادەی خەستە تخوا لەوم بۆ تێکە، ئەوەی دڵم پێشادە بە تەنیا بادە و پێکە، ئەو ژیانەی گەر هەتە هەر بە مەستی بەڕێکە، بەخوای ئمڕۆ و بەیانی بۆ من و تۆ هەر یەکە، ڕۆژانی خۆشی و شادی بەسەر چووە دەمێکە، هەر غەم دەمێنێتەوە خۆشی دەڕوا کەمێکە، دەڵێ مەیاری چاومەست بە تیری ڕووت مەم پێکە، شێت و شەیدای باڵاتم قەد و باڵت چەند ڕێکە، مەربە بۆ تاقە شەوێ لەسەر سینەتم جێکە، بۆ عیسا قەسابی لەو بەندێ چاوەڕێکە، بەندی کەیفی زراریە دەیناسم ڕێک و پێکە، بۆ ئەردەلان قەسابی دەزانم چ مەردێکە، بۆ ئەردەلان قەسابی دەزانم چ مەردێکە. هەرچەندە وەسفت بکەم کەمە بکەم ستایش، بەلام دادێت و دەڕوا یار بە کابۆی بێ قایش، هەر نەک بە دەم و لێوی شێت بووم بۆ چاوی ڕەشیش، لەگەڵ ئامانج یاخیمە کەمە لێی کەم دەستخۆشیش، بۆ عیسا قەسابە دەشچێنێ پشتی فیلیش، شێرێکمان لە زیندانە دڵنیام ئازاد دەبیش، قوربانت بم ئەردۆ گیان بیرت دەکەم ئەمنیش، داوا دەکەم ئازاد بێ گیراوە لە ئاسایش، داوا دەکەم ئازاد بێ گیراوە لە ئاسایش. ئای لەوای دەردم شلێرە کورتێ ماڵ لە هەولێرە، خودا بۆ خۆی دەزانێ هاتن مانگ و ئەستێرە، غەریبم بێدایە و بە ماچێکم دێ خێرا، خۆشە ماچی ئەو یارەی شەو لەسەر قەلەوێرە، لەبەر سەر گۆنای دەمرم هەر دەڵێی جەوایەرە، لەبەر ئەو برۆیەی دەمرم قەوسە دەڵێی شمشێرە، خودا بۆ خۆی دەزانێ کورتێ ماڵ لە هەولێرە، بۆ عیسا قەسابی ئەوشۆ مێوانم لێرە، بەندی کەیفی زراریە بۆی دەڵێم ئەم چەند دێرە، ئەو زیندانەی ئاسایشی وا لە شاری هەولێرە، پڕ لە ئینسانی مەردە پڕ لە پیاوی جوامێرە، بۆ ئەردەلان قەسابی جوانی بۆ دەڵێم لێرە، لەو خودایم داوایە زوو ئازاد بێ ئەو شێرە. وانیە با بڵێین وابێت دانی بە قوربانە دەبێت، لە ڕێی مەکتەب وەستا بووم وتم بەڵکو یارم بێت، چارێ جێ پۆدگای دەستم حاڵم تێکچوە وەکو شێت، بۆ بینینی ئەو یارەم. چونکە زۆرم خۆش دەوێت. لەگەڵ ئی بۆ قەسابم دانی بە قوربانت بم. بۆ کەیفی زراری پیاوی مەرد ئاوا دەبێت. لە خزمەتی نامۆمە با ئەو بەندەی لەگەڵ بێت. بۆ شێخ نامۆی دەڵێم با ئەو بەندەی لەگەڵ بێت. مامە ئەردۆ هەی مامە ئەردۆ گیراوە پێغەمبەر ئازاد دەبێت. ئای سەرتۆپا لە هەولێرێ دەوای دەردەکەم خانزاد خۆشم دەوێ بە دڵ و گیان ساتێ تۆم ناسی لە یاد هێندە شەیدای یەکدینە بووینە شیرین و فەراد خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد هەتا کچە بۆم نەبی لە ژیان ناگەم بایێ مراد لەسەر سینگی دەخەوم هەر وەک دۆشەک و لباد خوا نەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد بۆ ئەردەلان قەسابی خوایە بگایە بایێ مراد لەگەڵ دانی سویدی زۆر جوانی لێ دەکەم یاد لەو خودایەم داوایە لەو سزنەی ببی ئازاد لەو خودایەم داوایە دووربی لە فتنە و فەساد. چەند زوو بمرم درەنگە ئاوات خوازم بە مەرگە ڕۆی وازی لێ هێناوم ئیتر چۆن بگرم بەرگە ئەلەم ژیانە بێزارم خەریکە تێکنێم بارگە خەریکە خەم دەفڕۆشم بووم بە مەحمەل و کارگە ئەردۆی برام زیندانە کوانێ حاکم و دادگا ئەردۆ گیان بیرت دەکەم وەکو عیسای دڵتەنگە ئەردۆ گیان بیرت دەکەم وەک عیسای دڵم تەنگە عیسا حاڵی خراپە بێ تۆ ناگرێ بەرگە عیسا کەیفی براتە لە پشتە وەکو دینگە ئەردۆ برای هەمووان بوو بێ تۆ من دەمرم ڕەنگە بۆ ئیس بۆ ئی بۆ قەسابی دەڵێی شێر و پڵینگە مامە نامۆ هاتووە وەڵڵا چاومانی جەرگە. ئای لەبەر ئەو بەژنەی دەمرم هەڵچوە دەڵێی مینایەم 300 مەلا مارەی کەن نا بە دڵم مارەی نایە نەعبەین سرنگ و مەمژی لە ئینجارەی من لایە هەڵی دەگرم و دەڕۆم دەبا بڵێن بە خەتایە خودایە بۆ خۆی دەزانێ پانیەی دەڵێی کەلایە سەد بریانم دیبایە چیم بەسەرات خودایە لە دوای ئەو بێوەفایە من ئازادیم پێ خۆشە دەڵێی بەهەشتی خوایە لایەک ڕەچی ئازادی چیژی زۆر جوانی تیایە خۆزگە لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئەوجا دەمگۆ خۆشبەختم عومرم نەچوە بەزایە بۆ کەیفی زراری سەروەری من عیسایە بەندی بۆ قەسابیە شانمان وەشانی یەکدایە شاد بێ عەمەی مورشیدی کوردی ڕوکنی دنیایە بۆ نێچیر زراری کۆتی چاو ڕەش لە دوایە شاد بێ هێمن مەسیفی بۆم شاد بێ ئەو ئاغایە کاک شکار بارەچی و کاک شێخ نامۆ لە دوایە زانیار بن لە شەیرێ لە دەنگی ئەو زەڕبەی نایە بۆ ئەردەلان قەسابی کوردی ڕوکنی دنیایە ئەردەلانم خۆش دەوێ ڕەفیق نییە برایە چاوی ئەردۆی مازەکەم سەد بریا ئازاد وایە بۆ ئەردۆ قەساویم بۆ من پشت و پەنایە. هەی ئەردۆ گیان بیرت دەکەم برام بێ تۆ ناقەتێ ئەردۆ گیان بیرت دەکەم برام بێ تۆ ناقەتێ بێ تۆ دڵ خۆش نەبوومە باوڕم پێ بکە ساتێ ئەردۆ گیان بیرت دەکەم شێرە کوڕەکەی قەڵاتێ هەردووک چۆکت شکاندم دەستگیریان کردی کاتێ بۆ عیسا قەسابی بە دووربی لە ئافاتێ سەید ئەردۆ زیندانە سەید ئەردۆ زیندانە هەر دێ و خەمم دەداتێ بۆ کەیفی بۆ کۆتی چاو ڕەشە هەڵدەگرێ تەعریفاتێ بۆ کۆتی چاو ڕەشە هەڵدەگرێ تەعریفاتێ. هەزار ماشەڵا جوانە و کراس و کەوەی قەدیفەی. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم دەدرەوشێ وەک تریفەی. ئای چەند لەکەم تەواو نابێ ناز و مەکر و تیفتیفەی. جارێ لۆ من نابزوێ هەست و سۆز و عاتیفەی. خۆشی لە من حەرامە بەبێ چاوی نەزیفەی. حاشا نەزەرێ ناکەم وەکی سۆفی و خەلیفەی. باب یەکسەم ناداتێ بکەومە ئەو مەوقیفەی. وەعد بێ دەستم بەردەم لە کار و لە وەزیفەی. هەڵی دەگرم و دەڕۆم با بمکوژن تایفەی. بۆ عیسا قەسابی کەتیمە ئەو مەوقیفەی. بۆ ئەردەلان قەسابێ سەدام دێوە قازیفەی. شادی کاک ئەردەلانی و سەدام دێوە قازیفەی. ئیتر بڕۆ خوات لەگەڵ کەس منەتت هەڵناگرێ. چەند جارە لێت پاڕامەوە وا دیارە پێداگری. ئیتر وازی لێ دێنم ئەمن نابم هۆگری. گیانەکە دەمێک فێر بووی بڕۆی تۆ سەر هەڵگری. عیسا قەساب هاتووە بە ترسە وەک ئاگری. لە ڕۆژی تەنگانەدا کەیفی دەکا بەرگری. هەردەم سەنگەری کردووە 75ی هەڵدەگری. ئەردۆ گیان عیسای برات تا بەیانی بۆت دەگری. لەگەڵ مام سەید دەیڵێم بۆ گوێگر و لایەنگری. نەڵێن ئەردۆ زیندانە قەت چۆڵ ناکا سەنگەری. نەڵێن ئەردۆ زیندانە قەت چۆڵ ناکا سەنگەری. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە. ئای کەس لەگەڵ کەس ڕاست نییە و هەمووی لێک بە گومانە. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە. کەس لەگەڵ کەس ڕاست نییە هەمووی لێک بە گومانە. قەسەم بێ بەو خودای هەر خۆی پاشا و سوڵتانە. هەرچیەکی بە سەردات لە دۆستەکەت هیبزانە. سەیری ئامانج یاخی کە حاڵی چەند پەرێشانە. بەدەست دۆستی بێ وەفا بەدبەخت و ماڵوێرانە. بۆ کەیفی زراری ئەو بەندە مەوهادانە. شادی بۆ قەسابیە لەگەڵ من شان بە شانە. بۆ عیسا قەسابی بەوی دەڵێم چاومانە. شاد بێ حەمەی مورشیدی ئەوشۆ لێرە میوانە. کاک نێچیر زراری بەرزن ئەو زراریانە. بەندی کۆتی چاوڕەشیا هێمنم بە مەردانە. شکاری بارەچی ئەو بەندەم ئەو هادانە. من شێخ نامم خۆش دەوێ بە سوێندە و بەو قورئانە. هەڵمە جوانم تەسویر کە شازی کامیرەوانە. زانیار بەن لە شەی لێدا سوک لێدە بەو پەنجانە. بۆ ئەردەلان قەسابی دەکشوێر بم لە زیندانە. خوایە زوو ئازاد بێ ئازاد بێ لەو زووانە. چیتر غەمێ بۆ ناخۆم زیندان جێگای مەردانە. چیتر خەمێ بۆ ناخۆم زیندان جێگای شێرانە. ئەردۆ گیان ئەوەش برادەر. خەوی مەخۆ کەیفی زراری لە پشتە لەگە عیسا قەسابی. هەی لە وەزعی نالەباری ورد ورد باران دەبارێ. هەی بە کۆڵانیان دەڕۆیشتم با خەفیل و زباری. لە کۆڵانیان دەڕۆیشتم با خەم و خەفەت باری. چونکە کوڕە فەقیرم بۆ من نابێ دڵداری. بۆ عیسا قەسابە ئەلەم شارە ناوداری. قوربانت بم کەیفی گیان با بمێنێ بۆ یادگاری. بۆ ئی بۆ قەسابە بۆ ئی بۆ قەسابە ئەوە پشتم و داری. لە خزمەتیدا هەمە ئەلەو شارەی ناوداری. مامە عیسا هاتووە با بمێنێ بۆ یادگاری. هەر کات زەنگی بۆ بکەم دێوە قووەت تەواری. ئەلەم شارە چەکداری. قوربانت بم عیسا قوربانت بم عیسا ئەوەش کەیفی زراری. قوربانت بم عیسا ئەوەش کەیفی زراری. چاو جوانێ بەو سینگە خڕ و خۆڵە، هەڵی دەگرم و دەیبەم با قاچاخ بم لەو دۆڵە، دەمگرن دەمخشێنن چیم نیە چی بدەم لە تۆڵە، قەت دڵی نەرم نابێ لێم بۆتە ئاسن و پۆڵە، عینوانی ماڵی یارم لە نێزیک تابلۆ مۆڵە، شادومانم ئەو کاتەی ئەگەر قۆڵیم لە قۆڵە، لەبەر ئەو مەمکەت ئەمرم دەڵێی تۆپی فتبۆڵە، هێندەم لە خوای داوایە بۆ من بی ئەو کچۆڵە، بۆ کاک عیسا قەسابی ئەو شۆ بۆی دەکەم تۆڵە، هەر پایەدار بێ کەیفی دوایە پێم دەڵێ زۆڵە، بێ ئەردەلان قەسابی شاری هەولێرێ چۆڵە. دوای پێ ساڵ خۆشەویستی دڵ بریندار کرامە، نامە و ئیشق و ئەوینت ئێستا کەش وا لەلامە، هەردووک چۆکت شکاندم کە بۆت ناردم دوانامە، هەردووک چۆکت شکاندم کە بۆت ناردم دوانامە، لە خەم هێندە گەورەمە هەر وەک دەرگای سەرامە، عیسا قەساب هاتووە گەنجێکی زۆر بەسامە، کەمێکیش لێی ترسامە لە خزمەتی کەیفیمە، دامناوە و لە جێی برامە، قوربانت بم کۆتی ژیان لە تۆ بێ ئەو سەلامە، هەر بۆ ئی بۆ قەسابی هەر بۆ ئی بۆ قەسابی، دامناوە و لە جێی مامە. ئیمشەو دڵ لە سینەدا بۆچی وا ورد و خاشە، واز دەکەم کە توڕەم ئەو توڕەیەم نەباشە، نەعلەت دەکەم لەو کەسەی بە درۆ بمکا چەواشە، یەکێ خیانەتم لێ بکا من بۆی نابم بە ماشە، لەگەڵ ئینسانی سفرە هەرچی بکەی بەلاشە، یەکێ خیانەتی لێ بکرد ئەتۆش ڕەگی بتراشە، لە دەست ئەم ژینە تاڵەی خەڵکی هەمووی عەشاشە، ژیان هێندە ناخۆشە بەخوای بەس مردن باشە، لە گۆڕەکەت بە تەنیای کێ دۆستە و کێ دولداشە، پارە و ماڵ و سامانت هەر سێ مەترە قوماشە، بۆ کاک عیسا قەسابی دەیناسم کوڕی باشە، بەندی کەیفی زراریە قەتی ناکەم چەواشە، هەر پایەدار بێی بۆ لەگەڵ بەندەی ولداشە، بژی حەمەی مورشیدی چۆنم دەکەی تەماشا، بۆ کاک نێچیر زراری دوایێ نەڵێی عەیاشە، دووبارە بۆ عیسایە لەگەڵ بەندەی ولداشە، بە یادی ئەردەلانی شاد بێ ئەو کوڕە باشە، ئەردەلان دۆستی منە و قەتی لێ ناکەم عاشە. دەڵێن دانی ئوستازە گوێم لێ بووە و هەیە دەنگۆ، بەسەر شانم هەڵمەدەن ڕاستێکەی بڵێن ئەنگۆ، تەنها کەمێک جیاوازم لە ڕووی ڕتم و لە لۆگۆ، تەنها کەمێک جیاوازم لە ڕووی ڕتم و لە لۆگۆ، ئەم ژیانە بەردەوامە تا بسوڕێ زەوی و گۆ، بۆ من هیچ فەرقێ ناکا لێرە بێ یاخود سانگۆ، لە خزمەتی عیسامە متمانەم هەیە بەنگۆ، لە ڕۆژی تەنگانەدا هانا دەبەم بۆ لاینگۆ، گەر عیسا بڵێ تنگۆ پیاو هەیە بڵێ ناگۆ، گەر عیسا بڵێ تنگۆ پیاو هەیە بڵێ ناگۆ.